ئەو تەزبیحانە بە چەند دەدەی، کوو دەیفرۆشی؟ قلی بە هەزاری دەدەم. قلی بە هەزاری. سبەینان چ وەخت دێی، چ وەخت دەگەڕێیەوە؟ وەڵا عەسرەی چمەوە و سەعات دەش تێم. سبەینان زوو دێی؟ سەعات 10 تێم، 10. سەعات 10 دێی. مەغریبان دەگەڕێیەوە؟ عەسرێ. عەسرێ دەگەڕێیەوە. ئەوە ژیان ناچاری کردی ئەوە خەریکی ئەو ئیش و کارەی بی؟ معاشم نییە و پیرەمێردێکی شەمبولێم عەمرێ خوای کرد کەس نییە دەستاونام بدە، نەخۆشی دریشم هەیە، دوو نەخۆشیم هەیە، لۆ خۆ با نەپەڕێت. نەخۆشیشت هەیە؟ ئەرێ نەخۆشی دریم هەیە. ئەرێ وەڵا. کەسیش نییە یارمەتیت دا؟ نەوەڵا کەسم یارمەتیم. گە یارمەتیم بدە نایەم ئێرە. گە معاشێکیشم هەبی نایەم ئێرە کاکە بەخوا. ئەدی بە تەنێ دەژی؟ ئارێ وەڵا بە تەنێ دەژیم. ڕۆژێ چەند ئیش دەکەی؟ چەند پێ پەیدا؟ وەڵایی ڕۆژەیە. بەو تەزبیحانە. ڕۆژەیە 3000ە، ڕۆژەیە پێنجە، ڕۆژەش هەیە نییە. ئاوایە. ئەگەر. شەرتی بازاڕە، بازاڕ هەبی هەیە، بازاڕ نەبی نییە. ئەگەر کەسەک هەبوو یارمەتیت دا، تۆ ئیشەی ناکەی؟ نا وەڵا. واز لێ دێنی؟ نا وەڵا معاشەکم دەنێ، نا وەڵا. مانگێ 150 هەزارم دەنێ لۆ حەبوو دەرمانی. ئەوە ڕۆ وەرەقەکم دایتە ئەو کوڕەی چۆیە ئەوەم لۆ بکڕی، حەبوو دەرمانم هەڕۆ لۆ بینی. دەرزیم دەوێ، دەرزیەکی هە دەخۆمەوە. دەرزی قەوەتێم دەوێ، دەرزی خوینم دەوێ، هەم مانگێ خوینم تێ دەکەن. نەخۆشی دریم هەیە، ناوەڵا ئەو ئیشەی ناکەم ئەگەر 150 هەزارم لۆ بڕنەوە. یانی ئەگەر 150 هەزار داتێ حکوومەت. نایەم ئێرە. نایە ئێرە. نا. تەمەنت چەندە؟ وەڵا تەمەنم خەرەتە. چەند دەبی عومرت؟ بەخوا 80 9 هاتە لۆ ئەوانە دەڕوا. دە ئیشاڵا حکوومەت یارمەتیت دەدا و دەتبینیتن. وەڵا جا بە تەمای خوا زۆر هاتینە هەموو بوو درۆ. یانی وەعدیان زۆر پێ دای. ئا درۆ بوو هەموو درۆ. درۆ بوو. خوا هەموو درۆ. بۆ خوای هاتینە مارش پزگوڕمیان دیتیە هەم هەم ناویان بردیە هەموو درۆ لەگەریان چۆشمە لەگەر چۆشم درۆ بوو پارەکەی بەخ بە من وەرەگرن و دەخۆن و فەقیریش سەری بە قەبری بە. ئاگایان لە فەقیری نییە؟ نا. گاگان لە فەقیر منی ئێرەمە. ناوەڵا. لەسەر زەمیرێن گۆ منی ئێرەمە کاکە. نەوەڵا توی ئێرە نیدە. نا زەبا معاشەکم نەبوو. خوا گەورەیە کوڕم خوا. خوا گەورەیە. دەستت خۆش بی. ئەوجا تو ڕەقەمەکەی خۆتم بدی ئەگەر موبایل و شتت هەیە. موبایلم نییە. ئەدی ئەمە کووە تو ببینینەوە؟ ئەمن مۆبایلم هەنیە کاکە. مۆبایلم ئەو ڕۆژی پیرەمێردم ئەمرێ خوای کرد شاشەی سوتا نەشم کڕیتەوە مۆبایلم ناوێ لۆ چی؟ ئەدی ئێستاکە کوو تەلەفۆن لۆ یەکەچ دەکەی کەست نییە تەلەفۆنی لۆ بکەی؟ نا تەلەفۆن لۆ کەس ناکەم. ئەدی ئەمە کووە تو ببینینەوە؟ وەرە ئێرەم دەبینی. بێمە ئێرە؟ ئەرێ. هەر لێکوانەشی؟ هە لێرەمە. هە لێرەمە ئەوەش هەموو من دەناسن هە لێرەمە. چەند دەبی چەند سارە لێرەی؟ وەڵا لە مێژایە. لە مێژە؟ ئەرێ وەڵا پیرەمێردیشم مابوو هەر هاتیمە ئەوم فرۆشتیە. قەلبی ساغ یا. ئەرێ وەڵا معاشەی من ئەوەتە.